کی زۆری تیرۆریست لە شەڕگەکاندا جێماون. ئەمشەو تیرۆریستان لە گوندەکانی مورە و نەوافل و حومێرە و کۆمەڵگەکانی شەهید و یەرموک و ڕێگەی ڕەشاد بەنیاز بوون سەنگەرەکانی پێشمەرگە ببەزێنن. بەڵام بەتوندی وەڵامدرانەوە ژمارەیەکیان لێکوژرا و کەلاکێکی زۆریشیان لێبەجێماوە. هاوکات فڕۆکانی هاوپەیمانان و تۆپخانەکانی پێشمەرگەش بەچڕی تیرۆریستانیان لە خواروی کەرکووک بردومان کرد و زیانی زۆریشیان پێگەیاندن. هێزەکانی دژە تیرۆر و پێشمەرگەش هێرشێکی پێچەوانەی ئەنجامدا و لە ماوەیەکی کەمدا گوندی مڕەیان ڕزگار کردەوە. دوایەوەی شەوی ڕابردوو تیرۆریستانی داعش پەلاماری سەنگەرەکانی هێزی پێشمەرگەیان لە سنووری گوندی مڕەی باشووری کەرکووکدا و هێزەکانی پێشمەرگە باوکاری دژە تیرۆر و فڕۆکە جەنگەکانی هاوپەیمانان توانیان پلانی بۆگەنی تیرۆریستانی داعش بوچەڵ بکەنەوە. هاوکات فەرماندەکانی هێزی پێشمەرگە لە دوا سەنگەرەکانی بەرگریەوە کەرکووچەکان دڵنیا دەکەنەوە کە کەرکووک هێڵی سوورە و هەرگیز ڕێگە نادەن تیرۆریستان لە خاکی پیرۆزی کوردستان نزیک ببێتەوە. هێزەکانی پێشمەرگە و ئەو لیوانی کە لەو منتقانە بوون زۆر قارەمانانە لێیان هاتنە دەست و هێرشەکانیان هەموو تێک و پێکشکان و ژمارەیەکی زۆر کەلاکیان پێبەجێڵان تێک و پێکیان شکان. پاشەوەی کە ئاگادار کراینەوە لە گوندی مڕۆ پێشڕەویان کردووە بەسەرپەرشتی برای بەڕێزم جەنابی کاک شێخ جەعفەر هەموومان هاتینە بەرەکانی جەنگ و لێرەشەوە بڕیارماندا بوو بەڵێنێکمان هەیە لە کۆنەوە بە خەڵکی کەرکووکی بدەین کە هەم دەیان پارێزین هەم دوژمن نەتوانێت پێ بکاتە ناو یەک بس خاک بێتە پێشوانی مام چین شوێنەکان بە ماوەی تقریبان سەعات و نیوێک پاچی بکەینەوە و شوێنەکانمان هەمووی گرتەوە هەمومان تەسلیمی پێشمەرگە هێزەکانی پێشمەرگە کردوتەوە. پێشمەرگە زۆر قارەمانانە زۆر بەورەیەکی بەرزەوە هەموو هێرشەکانیان تێشکان تەنها لە یەک شوێنەوان پێشڕەویان کرد کە ئەم بەیانییە بە چاوی خۆتان بینیتان کە چۆن تێک و پێک شکێنراو هەموو شوێنەکانیان لێ سێنراوەتەوە. پێشمەرگە لە ورەیەکی بەرزایە مێزان هەموو تەوان زۆربەی زۆری هێزی ئەسناد و ئامان دەن هەموو لە کاتی خۆیان گەیشتنە شوێنەکان و لەگەڵ هەموو ئەو هەواڵانی تر بە پلانێکی تۆکمە لە کاتژمێر شوێنی بیانی هەموو ئەو شوێنانی کە جێپیان تێگیر کرا و دژمن تیا جارێکی تێکشکێندرا وەکو ورەی پێشمەرگە ورەیان زۆر بەرز بوو لە ماوەیەکی زۆر کوردا دەتوانم برێم لە ماوەی دەدا قەسارێک دەستیان بەسەر گوندی مڕە داعش هێرشکرد و چەند قۆڵێکەوە بۆ ئەم سنورە لێک خاڵ نەبێ توانی بیان بێنە پێشەوە لە مڕەی گەورە لە شەشی بەیانی بە ماوەی کەمتر لە نیو کاتژمێر ئەو شوێنە داگیر بکرێتەوە. دوازدە و هەشت دەقەی شەو پەلاماریان دای لە سەرانسەری جەبهەکە پەلامار درا. ئێمە لە جەبهەکەی خۆمان لەبەر ئەوەی لە ئامادە باشیدا بووین هەر زۆر بە پەلە لێیان هاتنە دەست و زەرر و زیانی زۆریان پێگەیان و ئەوان زانیان چۆن هاتن بەڵام بەخۆشیان نەیان زانی چۆن گەڕانەوە لەبەر ئاگری پێشمەرگە و پێشمەرگە و دژە تیرۆر و هێزەکانی هاوپەیمانان گورزێکی کوشندەیان لە تیرۆریستانی داعشدا کە ئامانجیان بوو لە خاکی کوردستان نزیک بنەوە. هێزەکانی پێشمەرگەش لە سەنگەرەکانی بەرگریەوە دووپاتی دەکەنەوە تاکو دوادڵۆپەی خوێنیان پارێزگاری لەم خاکە دەکەن چونکە ئەم خاکە خاکی با و باپیرانیانە. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. هەر شەوی ڕابردوو لە سنووری کۆمەڵگەی شەهید هێزەکانی پێشمەرگە لە نەبەردەیەکی بێوێنەدا بەرپەرچی پەلامارێکی دیکە